گفتوگۆ دەکەین لەگەڵ میوانەکانمان لەبارەی دانەمەزراندنی سێیەکەمەکانی هەرێم. بە گشتی ئەم سێیەکەمانە داوای دامەزراندن دەکەن، حکوومەت هەرێمی کوردستان بەڵێنی پێداون کە دایان بمەزرێنێ و کتاب و ئەوراق و هەموو ئەوەی کە پێویست بۆ لەسەریان داوایان لێکراوە تەسلیمیان کردووە. کتابی ئەنجومەنی وەزیران هەیە، ینی زۆر بەڵێنیان پێدرا کە تەواوی ترمانە دامەزران، بەڵام تا ئێستا دانەمەزراون. ئەمڕۆ چوونەتە بەردەم ئەنجومەنی وەزیران، لەوێ داوای ئەویان کردووە بابزانن بۆ دایان نامەزرێنن. گفتوگۆیم بابەتە دەکەین لەگەڵ بەڕێز زانا محەممەد، نوێنەری سێیەکەمەکانی زانکۆ پەیمانگاکان، ڕاستەخۆ لە هەولێرەوە لەگەڵمانە. کاک زانا سڵاوم، کاتت باش. ئەمڕۆ چوونە هەولێر، ئەمە چەنەم جارە دەستنەوە هەولێر؟ بابەتەکەتان بە کوێ گەشت؟ پرسەکەتان بە کوێ گەشت؟ سڵاو لێبێت، ئەم کاتەتان باش، زۆر سپاس بۆ ئێوە. ڕاستەکە ئێمە دوای 41 جار بۆ 42مین جار هاتوونەتە هەولێر بۆ بەردەم ئەنجومەنی وەزیران خۆپیشاندانمان ئەنجام داوە. بەڕاستی ئەمڕۆ ئێمە دوای ئەوەی کە بەندە و چەند هاوڕێیەک هەفتەی پێشوو چووینە بەغداد و چووینە ئەنجومەنی ڕاژەی عێراق لەوێ کە بۆی دڵنیا ببینەوە، چونکە پێشتر پێمان وترا بوو کە ناوەکانی ئێوە هەمووی ئەنێرێتە بەغا و لەوێ دامەزراندن دەکرێت. بەڵام بەڕاستی کە خۆمان چووینە ئەوێ بەدواداچوونمان کرد لەوێ بە زۆر بە ڕوونی پێیان وتین کە دامەزراندنی سێیەکەمەکان ئەبێ لە هەرێمی کوردستانەوە بکرێ و ئێمەش ئەمڕۆ بۆ ئەوە کۆبووینەوە کە بەپێی ئەو کتابانەی کە خۆتان بینیوتانە و هەموو کتابەکانمان بەرز کردبووە کە تەنانەت بە ئیمزای سەرۆکی حکوومەتی هەرێمەوە بڕیاردرا بوو پاکێجێکی کە دەرچووی 2017 بۆ 18 تا 22 بە 23 پاکێجێکە تقریبا نزیکی 9000 دوای بایۆمەتری کە چەند کەسێک لێکەم کراوەتەوە بە هەر هۆکارێک بە یان تاعین بوون پێشتر دامەزراون یان لە سەفەری دەرەوەی وڵاتیان کردووە. هەموو شتەکان کراوە. ڕاستەکەی ئێمە ئەمڕۆ بۆ ئەوە لێرە بووین کە پێیان بڵێینەوە ئێمەی یەکەمەکان ڕاستە ئەم ماوەیە بێدەنگ بووین، بەڵام هاتوینەتەوە داوای ئەوەکەین ئێمە پێویستە لە بودجەی 2025 کە پەرلەمان جێی یەکەمەکان بکاتەوە کە بەڕاستی هەموو لە هەموو لایەنێکەوە هەموو بەڵگێکمان پێیە کە ئەتوانن جێی یەکەمەکان بکەن و خۆشتان بەڵێنتان پێیاوین، وەکو چۆن لە پێش هەڵبژاردنەکان بەڵێنیان پێیاین کە یەکەمەکان دامەزرێتەوە و بایۆمەتریان پێکردین و جێی هەر پاکێجێکی هەموو وەجبەکانمان بۆ ئەکرێ. ئێمەش بەڕاستی ئەمڕۆ دیسانەوە هاتینەوە بیرمان خستنەوە ئێوە ئەو بەڵێنانەی کە بە کتابی خۆتان و بە ئیمزای خۆتان کردوتانە ڕووی دەمانەکەینە سەرۆکی حکوومەتی هەرێم و جێگری سەرۆکی حکوومەتی هەرێم، ئێوە خۆتان ئەم بەڵانانەتان بە یەکەمەکان ناوە کە ئێمەش هاتین ئەمڕۆ بە بیریان بخەینەوە هەتا کەی ئەم ئیشە ناکرێ. یعنی لای ئێمەش پرسیارە بەڕاستی تۆ کە هەموو شتێکت تەواو کردووە، هەموو شتێک ئیمزا کرا. لە ڕاستیە ئەمڕۆ هیچ بەرپرسێکی باڵا لەوێ نەبوو، خۆتان ئاگدارن بەرپرس سەرۆکی حکومەت سەفەری دەرەوەی وڵاتی کردو هیچ بەرپرسێکیش لەوێ نەبوو هەتا بچینە ژوورەوە، چونکە ئێمە کتاب هیچ شتێک نەماوە بەڕاستی بۆی ڕوون بێ بۆ هەموو بینەران و هەموو خەڵکی لەگەڵ پۆلیسەکانی بەردەرگایە گفتوگۆتان کرد، ئەوان ڕایان گرتن، ینی لەگەڵ کێ قسەتان کرد لە ئەنجومەنی وەزیران؟ پەیوەندیمان کرد خۆمان لە ڕێی نوێنەری گشتی و نوێنەرەکان و پەیوەندیمان هەیە لەگەڵ هەموو بەرپرسە باڵاکانە بەڕاستی پەیوەندیمان پێوەکردن و لە دەریش و پێمان کە ئێمەمانەوێت بەرپرسێکی باڵا ببینین یان سەرۆکی حکومەت یان کەسێک کە لەوێ بە هیچیان لەوێ نەبوون. لەبەرەوە ئێمە ئەگەر ئەوان لەوێ نەبن بەڕاستی ئێمە بشینە ژوور و هیچ سوودی نییە، چونکە ئیشەکەی ئێمە لای سەرۆکی حکومەتی هەرێم و جێگری سەرۆکی حکومەتی هەرێمە. بەڕاستی ئیشەکە زۆر زۆر ئاسانی شەکرێ، یعنی بودجەی تەرخانکراوی دارایی بۆ ئێمە زۆر کەمە لە چاو هەموو چین و توێژەکانی تر، یعنی مانگانە نزیکی 8 ملیار 8 ملیاری پێویستە کە لە چاو هەنێ سلکی ترە تێچوویەکی هێجگار زۆر زۆر کەمە کە مەسرەفی مانگی هەنێ سلکێکی تر نییە. یعنی ئەمان ئێمە بەڕاستی ئێمە پرسیارە لامان تا ئێستا بۆچی کەیس یەکەمەکان بەو شێوەیە لە یەکەن، ینی وا دیارە ئەمان نایانەوێ زانکۆکان پێش بکەوێ. ئەگەر تۆ یەکەمەکان کە داهاتووی مامۆستا و دکتۆرەکانی زانکۆکانن ئەگەر تۆ دایان نامەزرێنیتەوە ئیتر چۆن ئەتەوێ ڕانکی زانکۆکان بەرز بێتەوە و پێش بکەوێ؟ بەڕاستی ئەگەر ئەم یەکەمانە نەشنە شوێنی خۆی، چونکە ئەمە مافێکی خۆمانە، ئێمە هەموو یەکەمەکان هەوڵیان ناوە. پێشتر لە بە یاسا هەبووە کە سێ ئەگەر یەکەم تا سێیەم دامەزرێتەوە، ئەمە بە پێی یاسا لە حکومەتی عێراقیش حکومەتی عێراقی وا تا 2023شی دامەزرانوەتەوە. یعنی ئێمە کە چوینە بەغا ئەنجومەنی ڕاژەی عێراق کە محەممەد تەمیمی لەگەڵی دانیشتین و هەر ئەم سەر هۆکاری سەردانی ئێمەش وای کرد هەر خۆی ئەم هەفتەیە یەتە هەرێم لەگەڵ وەزیری خوێندنی باڵا و و ئەنجومەنی ڕاژەی هەرێم کۆ بێتەوە. ئێمە تەنان پێمان وتووە یانی ئەوان ئەڵێن ئەبێ بچنە سەر بەغا بەڵام لە هەرێم دەوام بکەن بەڵام لە ڕاستیە ئەم شتە ناکرێ من مستحیلە ئێمە ئەبێ لە هەرێم دابمەزرین ناکرێ من بچم لە لەسەر بەغا پارە وەربگرم ئەو پارەم بۆ دابین کە بەڵام من لە هەرێم دەوام بکەم کێواتان پێ ئەوان بە هەموو شێوەیەک پێیان وت ئەمان بەغا پێیان وتین و زۆر بە ئاشکرا بۆیان ڕوونکردینەوە ئەگەر قەرار بێ یەکەمەکان کە نایشیکەن بەغا چونکە خۆی دەرچووی زۆر زۆرە ئەگەر قەرار بێ من بەغا داممەزرێنێ من ئەبێ بچم لەوێ دەوام بکەم ئەبێ بچمە سنووری ئەوێ دەوام بکەم ئەمان ئەڵێن ئەبێ داوای ئەوەکەن هەرێم کە یەکەمەکان لێرەدا بمەزرێن لێرە دەوام بکەن بەڵام پارەکەی لەوێ بێ ئێمە لەوێ بە ئاشکرا پێیان وتین هەرێم خۆی بودجەی هەیە خۆی پارەکەی دوای سەرژمێریش ئەم ڕێژەیە بەرزە بێتەوە وەکو ئاگادارن ئەم پارەی کە ئەدرێ ئەڵێ بە ئاسانی ئەتوانن یەکەمەکان جێ بکرێتەوە یانی ئێستش بەڕاستی وەزیری خوێندنی باڵا ئیستش چەند جارێک پێی بیتوینێتەوە ئاگداری کردنێتەوە ئەڵێ یەک پارچە وەرەقەی بچووک ئەو نە نەک کتابێکی گەورە لە بە ئیمزای سەرۆکی حکوومەتی هەرێم ئاراستەی خوێندنی باڵای بکە بڵێ ئەوە یەکەمەکان دابەزرێنێ ئەڵێ من هەر هەمووتان دامەزرێنم بە بە دەرچووی ئەم ساڵی شۆکە تازە دەرچوون یعنی ئێمە لەمە تێناگەین ئەمان ئەیانەوێ ئێمە لە بەغا لە بەغاوە پار ئەخر ئەم شتە تۆزێ تەناقوزی تایە ناکرێت لە هەرێم دەوام بکەم وەکو دەڵێ مەیوس بوون ینی دەستان لە بەغا شت بۆیە هاتنەوە هەرێم بێ هیوا بوون لە بەغدا بێ ئەمەل بوون لە هیوا. کاک زانە گوێت لەم نە باشە یعنی ئەوە بێ هیوا بوون هەفتەی پێشوو کە چوونە بەغدا نی بێ ئەمەل بوون لەوەی لەوێ دابمەزرێن پەناتان بردۆتەوە بەر ئەنجومەنی وەزیران. خۆی لە ڕاستیا بێهیوا بێهیوا نەبووین لە بەغا لەبەر ئەوەی خۆمان هەر پێشەوەی بچینە بەغا دەمانزانی کە شتەکە وایە تەنها وەکو ئەوەی بچین بە ڕسمی ئەم ڕشتە ڕێک بکەین و ڕاستی بکەینەوە چونکە ئێمە زۆربەی زۆری دەرچوەکان یاساییمان لەگەڵایە بەدواداچوونمان کرد و بەردەوام ڕۆژانە بەدواداچوون بۆ بابەتان ناکەین ئێمە باشتر ئەمانزانی کە بەغا ئەم شتە بۆ ئێمە ناکات چونکە بەغا پێی وتوین بەوانیشی وتووە باوەڕکە بە بەرپرسە باڵەکانیشی وتووە وتوێتی هەرێمە بێ خۆی داتامەزرێنێ من کاتێک یەکەمەکانی هەرێم دامەزرێنم لە سنووری منا داوام بکە نەک لە زانکۆکانی هەرێم داوام بکە و من پارەی بۆ بنێرم تۆ بێ لە بودجەی خۆت پارەی بۆ تەرخانکەی وە زۆر ئاسانیش بورجە تەرخانەکرێ بەڕاستی ئەوە دوور و نزیک ئاگادارین 20 هەزار کەس تەقاوت ئەکرێ ئەم 20 هەزار کەسە ئێمە 8 هەزار ناگەینە 9 هەزار زۆر بە ئاسانی کە ئێمە لە پێش هەموو کەیسەکانی ترۆین لەیسە باوەڕکە لە پێش هەڵبژاردنەوە هەموو چین و توێژەکان ئیشیان بۆ کرا بەس تەنها یەکەمەکان ئیشیان بۆ نەکراوە باشە کاک زانا بە بەڵگەوە لامانایی بەڵێنتان پێدرا وتیانەوە دامەزران یعنی داوی بایۆمەتریان لێکردن بوو بە مژدە. خۆی ئەمە تۆزێ شتێکی سیر هەیە لێرەیە لێمە بە ڕسمی بە کتاب داوامان لێکراوە لە کتابەکان نووسراوە یەکەمەکان بێن بایۆمەتری بکەن بەڵێ باشە هەنێ لە بەرپرسەکان ئەڵێن ئەمە بایۆمێتری نییە و بەس پاکتاوکردنە ئاخر کاکە تۆ لەسەر کتاب نووسریتە بایۆمێتری ئەم نەری بۆ بانک دوایی چۆن ناوێکی تری لێنی یعنی ئەمە مەتەڵێکە هەنێ جار هەنێ شت قسە ئەکرێ لە هەنێ بابەتی یاساییە نازانی چۆن شەرحی بکەی من بایۆمێتریم پێکراوە 12 هەزار و ئەونە دەرچووی یەکەمەکانم باشە 9000 کەسی تقریبا 9000 ماوەتەوە لێوە دواجار بە کتاب هەموویمان بەرز کرد بۆ ئەمڕۆ قەرار دراوە داوا کراوە لە وەزارەتی دارایی باشە کێشەی نییە وەزارەتی پلاندانان کێشەی نییە وەزارەتی خوێندنی باڵا کێشەی نییە تۆ کە سێ وەزارەت ئامادە بێ هیچ کێشەیەکی نەبێ هەمەکان دامەزرێنێ ئەوان ئەونەی ئێمە لە شتەکە وڵا ئێمەژەوە ئێمەش ئەمڕۆ لەوێ بووینەوە پرسیارەمانە کرد چەندەها جار خۆپیشاندانمان کردووە گربوونەیەکی ئێمنانەمان کردووە هەرچەند ئەمڕۆ ڕەنگە تۆزێ تنگتر بووبین تۆزێ هاتبینە سەر جادەکەی نا بەردەوام ئێمە خۆپیشاندانێکی ئەمنانەمان کردووە چونکە ئێمە دەرچوو یەکەمەکانین حەزمان بە خۆپیشاندانێک نییە گربوونەیەک نییە پشێ بنێن و بەڵام ئەمڕۆ وایان لێکردین بەڕاستی کە کەس نەبوو لەوێ تۆزێ سەر جادەشمان گرت داوای لە ئێرەوە داوای لێبوردن لە هەموو هاوڵاتیانی هەولێرەکەم ئەگەر بووینەتە هۆکاری دواکەوتنی ئیشێکیان ڕێگریەکیان لێیان ئێمەش ئەوە پرسیارەکەمانە چەند 41ەمین جارە داوای بینینی سەرۆکی حکوومەتی هەرێم و جێگری سەرۆکی حکوومەتی هەرێم بە یەک ئەکەین سەرۆکی حکوومەت تا ئیستا هەموو توێژەکانی بینیوە. چۆتە ناو هەموو توێژەکان ئێمەش تێناگەین بۆ جوابی یەکەمەکان نادرێتەوە ئەمانەی بزانین کێشەکەی ئەمان لە چیایە ینی تۆ بە یاسا پێم ئەڵێ یەکەمەکان یەکەم تا سێم کە دەرئەچێ ئێمە ینی بەڕاستی حەزەکەم ئەم شتێش بڵێم وەزیری خوێندنی باڵا ڕوونکرد وتی لەسەر داهاتی ناوخۆی خوێندنی باڵا ینی سەر داهات خوێندنی باڵا لەسەر داهاتی ناوخۆتوانم یەکەمەکان دامەزرێنم ینی ئێمە لەوە تێناگەین ئەمانیانەوێ بەغا هەر پارە بنێرێ و لەسەر بودجەی هەرێمیش نەبین ئێمە لێرە بەڕاستی ئەمێ لێرەوە ئەم شتە بگەێنم یەکەمەکان بەڕاستی 6 ساڵ بۆ 6 ساڵە چاوەڕێی دامەزراندنن خەڵکەکەی تووشی ناڕەحەتێکی زۆر زۆر بووە کەسی وای تایە بە بەڵگەوە لامانە تووشی حاڵەتی نەخۆشی دەروونی بووە کەسمان لایە دایک و باوکێک چەند ساڵە لە خزمەتی مناڵەکەیەتی بۆی بگا بە ئاستێک کە ئەو هەموو شەونخونیەی کردووە، ئیستا مناڵەکەی ناتوانێت هیچ ئیشێکی دەست ناکەوێت، تەنانەت لە کەرتە تایبەتەکانیش یەکەمەکان وەلانراون نەک لە دامەزراندنی کەرتی حکومەت. تەنانەت لەوێش ئیشیان بۆ ناکرێت، کەسمان هەیە دایک و باوکێکی پیری هەیە ناتوانێت عیلاجی مانگانەکەی بۆ کڕێ، یانی ئەمە هەقێک و مافێکی سەرەتایی ئەم کەسەیە کە چەند ساڵە خوێنیەتی و شەونخونی کردووە، هەوڵێکی تەواو جدی یاوە، تۆ بۆ نایەیتێ؟ ئێمە یانی ئێمە کوردین یانی وەکو مرۆڤێک وەکو کوردێک من بووە بۆ هەموو سلکێک دامەزراندن هەیە من هەمەیە هەر لەم کەناڵەوە ڕایبگەنم بۆ هەموو دەسەڵاتدارانی حیزبی و حکومەی بۆ بۆ سلکی عسکەری بەردەوام دامەزراندن هەیە بۆچی بۆ کەیسی یەکەمەکان نییە ینی زانکۆ ئەتانەوێت زانکۆکان نەمێنێ ئەگەر ئەتانەوێت زانکۆکان نەمێنێ یاسایەک بە یاسا ڕایبگەێنن کاکەی تریشمان بە زانکۆکان نەماوە بەڵام ئەگەر قەرارە زانکۆ بتانەوێ وڵات پێشکەوێ ئێوە بێ ئێوە لە کەیسی یەکەمەکانەوە دەست پێ بکەن بۆ بە بەڵگەوە هەمووی لامانە هەموو کاتێ سلکی عسکەری دامەزراندنی هەیە هەنێ جار تەمەنی شمولیان ناکە بۆچی بۆ کەیسی یەکەمەکان نییە کە کەسانێکن نوخبەی بەرزی خوێندنی باڵای وڵاتن داهاتووی مامۆستا و دکتۆرای ناو جامیعەکانن باشە کاک زانا هەنگاوی ئایندەتان بەنیازی چین یانی هەنگاوی ئایندەتان چییە بەنیازی ڕاستێک وەڵا ئێمە ئەمڕۆ کە ئەو گردبوونەوەمان کردووە و لەسەر چوونی ئێمەش بۆ بەغاوەکو پێشتر ئاماژەم کرد ڕۆژی پێنجشەممە محەممەد تەمیمی سەرۆکی ئەنجومەنی ڕاژەی عێراق یەتە هەرێمی کوردستان ڕۆژی پێنجشەممە نۆی مانگ نۆی یەک و ئەنجومەنی ڕاژەی هەرێمە بینێ لەگەڵ وەزیر خوێندنی باڵا چاوەڕێی چاوەڕێی قەراری کۆتایین بە تایبەت لەسەر داوای ئێمە یەتە هەرێمی کوردستانی کەیسی یەکەمەکان کە ئێمە چوینەتە بەغا قسەیان لەگەڵەکە لەسەرم کەیسە قسە ئەکرێ چاوەڕێی ئەو کۆبوونەوەیم زانین چی ئەکرێ و وەڵامی ئاخیر چییە بۆ ئێمە دواجار دڵنیا بن کە کە یەکەمەکان بێدەنگ نابن و بەردەوامە بن بەڵام ئێمە بە چالاکی مەدەنیانە ئێمە دەرچووی زانکۆ پەیمانگاکانین ناتوانین ئێمە بەس خۆمانەوە قەڵەمین بە هێمنانە یەنێ سەر جادە لە هەموو شارەکان یعنی پلانمان هەیە لە ئایندەیە بەڵام هیوادارین من جارێکی تر لەم کەناڵانەوە کە ئێم دانیشم ئەگەر میوانداریم بکرێ لێرەوە باسی سوپاسی حکومەت بکەم کە بڵێم ئەوە یەکەمەکان دامەزران سوپاسیانەکەین و بەڵێنی خۆیان بردە سەر هیوادارم جارێکی تر نێم و ئێرە یان هەر کەناڵێکی تر باسی کێشە و گرفتەکانی یەکەمەکان بکەم کە بەڕاستی زۆربەی زۆری تووشی حاڵەتی ناخۆشی و سترێس و دەروونی بووە. بێگومان هەموو خەمی ئێمەش ئەوەیە کە ئێوە مافەکانی خۆتان بەدەست بێنن و دەنگی ئێوە بگا. ئەمڕۆ چوون لە ئەنجومەنی وەزیران لەوێ سەرۆکی حکومەت لەوێ نەبووە لە تورکیایە و خۆت ئاماژەت پێکرا ڵی 41 جار ئێمە داوا دەکەین کە بیبینین دەرفەتیان بۆ نەڕەخساندون بیبینن ئەمڕۆ هیچ نووسراوێ یاداشتێ داواکاریە شتێکتان پێ بوو بە نووسراو بیدەنە کەسێ داتان بە کێ کەس هەبوو لە پرێزگە لێیان وەرنەگرتن ینی هەر کەسێ نەبوو لێتان وەرگێ بەڕاستی کەیسەکەی ئێمە لەوەیان نەماوە داوای یاداشت داوای نووسراو بکەین لەبەرەی هەموو شتێ تەواو بووە یعنی لە وەزارەتی دارایی بوجەی بۆ تەرخان کراوە هەمووی پلەی وەزیفیەکان یەک بە یەک جیا کراوە تۆ کە چی پێویستە خوێندنی باڵاڵێ هەموو هەموو یەکەکەم هەموو یەکەمەکان مێ لەبەری زانکۆکان چۆڵ بوون لە 2016 حەڤە بۆژدە تا 22 بە 23 تەنانەت ئەڵێ ئەگەر حکومەت ڕازی بێ 23 24 یش دانێم کە ئێمە هیوادارین ئەوانیشی تیا بن یانی هیچ شتێک نەماوە من داوای بکەم بڵێم ئەمەم بۆ بکە ئەوەم بۆ بکە هەموو شتێ تەواو بوو بەس بۆ قەراری لێ نایەن چاوەڕێی چین میکانیزمەکە چییە ئێمەش ئێمە ئەمەمان یانی من یاداشت تەقدیم کەم بڵێم چی بڵێم ئەرێ کاکە ئەوە تۆ بۆ کتابەکە کتابەکە داناوە نایبیتە سەرەوە جێ بەجێ ناکەی ینی نازانم چۆن داواکارێکەکە پێشکەش کەم باشە هیچ کتابەکە ناڵێن تەواو کاک بووە زانا هەموو شتێک کۆتایی هاتووە. کاک زانا هیچ ناڵێن یانی کە قسە لەگەڵ بەرپرسەکانەکەن هیچ ناڵێن یانی چی ئەڵێن ینی ئاماژەت بۆ کردوت وەزیری خوێندنی باڵا دەڵێ تەواو لای ئەنجومەنی وەزیرانە بێ ئەوان بیکەن بەڵام نووسینگەکەی بەڕێز مدیر مەکتەبەکەی ینی دەستان پێیان بگا لەوانەی کە لێوەی نزیکن چی ئەڵێن؟ بەڕاستی بەڕاستی چەنەها جار چەنەها جار بڵێم سەها جاریش داوامان کردووە کە سەرۆکی حکوومەتی هەرێم ببینین چەنەها جار داوام کردووە یاداشمان داوای لێ داوای بینینیمان کردووە وەکو نوێنەرەکان من ئێمەش لەوە تێناگەین سەرۆکی حکوومەتی هەرێم زۆربەی زۆری چینی توێژەکانی بینیوە بە تایبەت لە پێش هەڵبژاردن زۆربەی زۆری نوێنەری چین و توێژەکانی بینیوە وەکو بینیمان هەنێ ئیشی بۆ هەنێ شوێن کرد یعنی ئێمەوە چەند ساڵە داوای بینینی سەرۆکی حکوومەتی یاریەمەکەین تەنانەت بینینی دانیشتن و بینینێکی یەکەمەکانیش بەڕەوا نابینن ئێمە ئێمە لەمانە تێناگەین بۆچی نایانەوێت بمان بینن ئێمەش لێرە داواکەین سەرۆکی حکوومەتی هەرێم جێگری سەرۆکی حکوومەتی هەرێم هەردووکیان داواتان لەکەین داوای بینینی ئێواکەین نوێنەرەکانی سێکەمەکان داوای بینینی نێواکەین بۆی خۆمان لە نزیکەوە معانات و ئەو شتانەتان پێ بڵێین کە هی یەکەمەکانە نەک لە دەستی دووە پێتان بگاتەوە و ڕەنگە لەگەڵ ڕێز و لەگەڵ ڕێزمان ڕەنگە هەموو شتەکان وەکو خۆی نەگاتە هەردووکیان. یعنی پێت وایە وەکو خۆی ناگاتە لایەن معاناتیەوە؟ ئەی تۆ دوای شەش بۆ حەو ساڵ هەر بەڕاستی ئەوەش لای بەڕێزت پرسیار نییە شەش بۆ حەو ساڵ تۆ داوای بینینی سەرۆکی وڵاتەکەت و جێگری جێگری سەرۆکی وڵاتەکەت بکەیت دوای حەو ساڵ دامەزرانێک بۆ یەکەمەکان نەکرێت هەر بەڕوای نەبیبینن بمان بینن بەڕاستی لات نابێتە پرسیار کە ئایا شتەکانمان بە تەواوەتی ئەگاتە لای ئەگەر بە تەواوەتی ئەگات ئێکەواتە سەرۆکی حکوومەت و جێگری سەرۆکی حکوومەت هەردووکیان نایانەوێت بمان بینن یعنی لەم لەم لە هەر ئەم دوو ڕێگەیە یاوە تا شتەکەمان ناگاتە لایەن داواکاریەکی کەمان ناگاتە لایەن داوای بینینەکەین ناگاتە لایەن و ئیهمالەکرێ بابەتەکە یان ئەوەتا خۆیان نایانێ بمان بینن هەر ئەم دوو وەڵامە هەیە لەوە زیاتری نییە. کاک زانا سپاس دەکەم پەیامی خۆتان گەیان بە هیوایەوەی دەنگی ئێوە بگاتە جێگەی خۆی و بتان بینن و ئەو بەڵێنانەی کە پێیان داون لە پێشتردا کە بەڵێنی دامەزراندنتانە بۆ سێیەکەمەکان دابمەزرێنرێن وەکو هەرچی نوتێژێکی تر کە پێشتر بەڵێنیان پێدرابوو بە هیوایەوەی کە دەنگتان گەشتبێ و پەیامەکەتان گەشتبێ.